بە ناوی خودای میهرەبان. حەمد و ثەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێن کەوتوانیان تا کۆتا زەمان. برایانی ئازیزم، بە ئیزنی خوای پەروەردگار لە شەرحکردنمان بۆ پرۆگرامی زات قۆناغی یەکەم بابەتی فەرموودە گەیشتونەتە فەرموودەی ژمارە 5 لاپەڕەی 28. ئینشاءاللە لەسەر ئەو حەدیثە ڕۆی نامڕۆ مامۆستا سۆران باب فەرمێ. الحديث الخامس: عن ابن مسعود رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا ابن مسعود عبد الله كري مسعود ڕەزای خوای لێ بێ ئەفەرمێ رسول الله صلی الله عليه وسلم فەرمووی: لا يحل دم امرئ مسلم يشهد أن لا إله إلا الله وأني رسول الله إلا بإحدى ثلاث. خوێنی هیچ مسلمانێک حەڵاڵ نییە، ئەو مسلمانەی کە شایەتمانی هێناوە و توێتی ئەشهد أن لا إله إلا الله و ئەشهد أن محمد رسول الله، خوێنی حەڵاڵ نییە ئیلا بەسێ شت نەبێ. النفس بالنفس. کەسێ بکوژێ بە ناحەق شەرعەن ئەکوژرێتەوە، ئەگەر کەسوکارەکەی، ئەگەر یعنی وەرەثەکەی لێی خۆش نەبن شەرعەن ئەکوژرێتەوە. والثيب الزاني. هەروەها کەسێک کە هاوسەرگیری کردبێ ژن بێ یا پیاو داوێن پیسی بکە، زینا بکە، ئەویش ئەکوژرێتەوە. والتارك لدينه المفارق للجماعة متفق عليه. وهروها ئەو کەسەشی کە وازی لە ئاینی پیرۆزی ئیسلام هێنابێ و ڕۆشتبێتە ڕیزی بەرامبەری مسلمانان و دژایەتی مسلمانان بکە، ئەوە ئەویش ئەکوژرێتەوە بە هەمان شێوە. یعنی ئەم سیانە خوێنیان حەڵاڵە، جگە لەم سیانە هیچ کەسێک خوێنی حەڵاڵ نییە. و ئەم سیانەش خۆشەویستەکانم حکومەکەی ئەبێ گەورەی مسلمان یان کاربەدەستی مسلمانان جێبەجێ بکە. ئەم سیانە ئەبێ لەلایەن حاکمی شەرعیەوە، لەلایەن قازی شەرعیەوە بڕیار بدرێ لەسەر کوشتنیان و پاشان حکومەت جێبەجێ بکە. حکومەت جێبەجێ بکە، نابێ هەر کەسێ لە خۆیەوە هەڵسێ بەم ئیشە، چونکە ئەمە ئەبێتە فەوزا و نەگبەتی و کۆتایی پێنایە. راوي الحديث. ئەو کەسێک کە ئەم حەدیثەی گێڕاوەتەوە عبد الله بن مسعود الهذلي رضي الله عنه. عبد الله كري مسعودي هذلي لعشرة هذيل. من أكابر الصحابة فضلا وعقلا. لقورترين أصحاب كان في صلى الله عليه وسلم هم لفضلا شكل كما كان، هم لعقل وعلم شا چونك عالمي صحابية. هاجر إلى أرض الحبشة حبشة الهجرتين. دو هجرت کرا پێش هجرەتی مدینە، دو هجرت ئەصحابەکان کردیان بۆ حەبەشە پێشی ئەوەی هجرە بکەن بۆ مدینە. عەبدوڵای کوڕی مەسعود لە هەردوو هجرەکەیا بەشداری کردووە. شهد بدرا وأحدا والخندق والمشاهد كلها مع رسول الله صلى الله عليه وسلم. پاشان طبعا هجرەتیشی کرد بۆ مدینە و ئامادەی غەزای بەدر و ئوحد و خەندەق و هەموو مەشاهیدەکانی تر لەگەڵ پێغەمبەر صلی الله عليه وسلم بوو. وكان أقرب الناس إليه هديا وسمتا. زۆر لە پێغەمبەرەوە نزیک بوو، هەم لە ڕەوشت و لە ئەخلاقا، هەم لە طبیعەت و سروشتیا زۆر لە پێغەمبەری خوا ئەچوو صلی الله عليه وسلم. أخذ من فيه 70 سورة لا ينازعه فيها أحد. لە زاری پێغەمبەری خواوە صلی الله عليه وسلم 70 سورەتی قورئانی وەرگرتووە، یعنی لە پێغەمبەر وەریگرتووە، هیچ کەسێ نەیتوانیوە منازعەی بکا، یعنی وا بە جوانی لەبەری کردووە. بعثه عمر رضي الله عنه إلى أهل الكوفة ليعلمهم أمور دينهم. في عام 32 هجري. لسردمي إمام عمر، إمام عمر ناردی بۆ لای ئەهلی کوفە تاوەکو دینەکەیان، یعنی شارەزایان بکا لە دینی ئیسلام، لە ساڵی 32 کۆچی وەفاتی کرد. شرح المفردات. یعنی وشەکانی ئەم حەدیثە شەرحەکرێ، بزانم چۆن شەرحەکە. لا يحل دم امرئ أي لا يباح قتله. لا يحل دم امرئ يعني دروست نییە بیکوژیت، یعنی خوێنی حەڵاڵ نییە، کوشتنی حەڵاڵ نییە. النفس بالنفس أي تزهق نفس القاتل عمدا بغير حق بمقابلة النفس التي أزهقها. تزهق نفس القاتل عمدا، یعنی ئەو کەسەی کە قاتڵە بە عەنقەست، یعنی کەسێکی کوشتووە بە عەنقەست بەبێ حەق، ئەوە کوشتنی دروستە بە مقابلی ئەوەی کەوا ئەو خوێنەی کە ڕشتێتی خوێنی حەڵاڵ ئەبێ، ئەمیش خوێنی حەڵاڵ ئەبێ، مەگەر وەرەسەکە عەفوی بکەن. ئەگەریش حکومەتیش جێبەجێ، یان طبعا ئەم واجبە وەکو باسمان کرد، ئەبێ حکومەتی یان قازی شەرعی ئەم بڕیارە بدا، ئەگینا هەرکێ بۆ خۆی زۆر کێشەیەکی گەورە دروستەکە بەڕاستی. الثيب الزاني الثيب من سبق له الزواج ذكرا كان أم أنثى فيباح دمه إذا زنى. بەڵێ ئەڵێ ثەیب ئەو کەسەیە کە هاوسەرگیری کردبێ، ئیتر پیاو بێ یان ئافرەت، ئەگەر زینای کرد خوێنی حەڵاڵ ئەبێ. والتارك لدينه المفارق للجماعة عام في كل مرتد عن الإسلام بأي ردة كانت فيجب قتله إن لم يرجع إلى الإسلام. ئەڵێ تارك لدينه المفارق للجماعة، ئەڵێ ئەمە گشتیە بۆ هەموو مرتدێک کە لە ئیسلام هەڵگەڕێتەوە بە هەر ریدەیەک بێ، باڵ هەڵگەڕانەوەی هەر جۆرێک بێ، ئەڵێ واجبە بکوژرێ ئەگەر نەگەڕێتەوە بۆ سەر ئاینی پیرۆزی ئیسلام. الشرح الإجمالي للحديث. بەڵێ شەرحی ئەم حەدیثە بەگشتی معنای ئەم حەدیثە چییە؟ هذا الحديث دليل على إطلاق العصمة لكل من شهد أن الله أن لا إله إلا الله وأن محمد رسول الله عليه الصلاة والسلام. ئەم حەدیثە طبعا بەڕەهایی بۆ ئەگەیەنێت کە خوێنی هەموو مسلمانێک معصومە، یعنی عیسمەتی خوێنی هەموو مسلمان، یعنی خوێنی هەموو مسلمانێک پارێزراوە، بۆت نییە هیچ مسلمانێ بکوژێ و حکومەتیش بۆی نییە هیچ مسلمانێ بکوژێ کە شایەتمانی هێنابێ وتوێتی ئەشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. یعنی هیچ حکومەتێک یان هیچ تاکە کەسێک لە مسلمانان بۆی نییە کەسێک بکوژێ کە بووبێتە مسلمان. ثم استثنى ثلاث خصال. ئەمجا پاشان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سێ کەس لەم حکومە جیا ئەکاتەوە. الزنا بعد الإحصان. زیناکردن لە پاش هاوسەرگیری. وقتل النفس المعصومة. کوشتنی نەفسێک کە بەناحەق بێ و نەفسێ پارێزراو بێ و بە عەمدەنیش بێ. وترك الدين ومفارقة الإسلام. ووازێنان لە دینی ئیسلام و جیابوونەوە لە مسلمانان. وهذه يدخل فيها كل من فارق الدين بقول أو اعتقاد أو فعل. طبعا ئەمە هەموو کەسێک ئەگرێتەوە، ئەمە ئەم هینا ئەڵێ هەموو کەسێک ئەگرێتەوە کە واز لە دین بێنێ، ئیتر بە قسەیەک ئەو دەری بڕێ یان بە اعتقاد. جا اعتقاد خۆ اعتقاد لە ناو دڵە ماڵ باوکی ئاوا بێ لە کوێ دەرەکەوێ؟ اعتقاد شتێکە لە ناو دڵایە، تۆ چوزانی کابرا چیا لە ناو دڵیا. ئەندە منافقەکانی زمانی پێغەمبەر کە ئاەت لەسەریان دابەزی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەیانی کوشت، لەبەرەوەی کابرا ظاهرە هات بۆن مزگەوت و لە پشت پێغەمبەر نوێژێ کرد، ئاەتیش لەسەریان دابەزی بوو. هەروەها هەموو کردارێکیش، یعنی هەر کەسێک هەڵگەڕێتەوە لە ئیسلام بە قەول یان بە فعل، ئیتر ئەوە بەری ئەم حەدیثە ئەکەوێ. بەڵێ. فوائد الحديث. سوودەکانی ئەم حەدیثە. احترام دماء المسلمين لقوله صلى الله عليه وسلم لا يحل دم امرئ مسلم وهذا أمر مجمع عليه. ئەڵێ ڕێزگرتن لە خوێنی مسلمانان لەبەر قەولی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە فەرمێ حەڵاڵ نییە خوێنی هیچ مسلمانێک بڕێژرێت، یعنی بە هیچ شێوەیەک ئەوەی کە مسلمان بێت دروست نییە. ئەمەش ئەمرێکە، یعنی ئەمە بابەتێکە هەموو مسلمانان لەسەری ئیجماعیان کردووە. دل عليه الكتاب والسنة والإجماع. قرآن والسنة والإجماع لسر أما، يعني بلغن لسر أما، هم لقرآن هم لحديث هم لإجماع مسلمانان. قال الله تبارك وتعالى في القرآن الكريم. قال تعالى لقرآن بيروزة أفرمي لسورة النساء آية نوتسي. ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما وأعد له عذابا عظيما. هر کەسێک مسلمانێک بکوژێ بە نەحەق، یعنی طبعا بە عەمدیش بیکوژێ بە قەسدەوە، چونکە متعامد لەیرە ئەگەر غەڵەت بیکوژێ مەوزوعێکی ترە، بەس ئەگەر بە عەمدی بیکوژێ فجەزای ئەو کەسە، پاداشتی ئەو کەسە فەرمێ فجەزاؤه جەهەنەم، پاداشتی ئەو کەسە ئاگری دۆزەخە خالیدەن فیها، بە هەتا هەتایی تیا ئەمێنێتەوە. سێ ئەم هەڕەشانە کرد، هیچ شتێ، هیچ گوناحی ئەم هەڕەشانەی لێ نەدراوە، هەمووی بەسەر یەکە. ئەفەرمێ پاداشتی ئەو کەسە ئاگری جەهەنەمە، بە هەتا هەتایی تیا ئەمێنێتەوە. خوای تەعالا لێی تووڕە ئەبێ، لەعنەتی لێ کردووە و عەزابێکی و سزایەکی زۆر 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 گەورەی بۆ ئامادە کردووە. یعنی ئەمە هیچ تاوانێک نەگەیشتۆتە ئەم مەرحەلە، هیچ تاوانێک. بەڵێ. فقتل المسلم المعصوم الدم من أعظم الذنوب، ولهذا فإن أول ما يقضى بين الناس يوم القيامة في الدماء. کوشتنی مسوڵمانێک کە خوێنی پارێزراو بێ یەکێکە لە گەورەترین گوناحەکان، هەر لەبەر ئەوەیە خوای تەعالا یەکەم شتێک کە دادگایی مرۆڤەکانی لەسەرەکە لە ڕۆژی قیامەتە لە مەسلەی خوێنایە. ئەمە محاسبە جیایە، دادگایی جیایە، یعنی محاسبە لەسەر عیبادات، لەسەر مافەکانی خوا نوێژ، بەس لەسەر مافەکانی عەبدەکان قەتڵە یەکەم شت. بەڵێ. أن غير المسلم ثانيا أن غير المسلم يحل دمه ما لم يكن معاهدا أو مستأمنا أو ذميا فإن كان كذلك فدمه معصوم. ئەڵێ غەیرە مسلمان خوێنی حەڵاڵە ئەگەر بەری ئەمانە نەکەوێ، یەک معاهد نەبێ، دوو مستأمن نەبێ، سێ ذمی نەبێ. فإن كان كذلك فدمه معصوم، ئەگەر لەمانە بێ دەمەک خوێنی معصومە. طبعا لێرە باسی کردووە خەریتەیەکی داوە. أقسام الكافر. کافرەکان ئەقسامیان چوار جۆرە، چوار جۆر کافرمانەیە برا بەڕێزەکانم. جا ئەمە زۆر گرنگە ئەم بابەتە. أولا المعاهد. یەکەمیان معاهد. ڕوونیەکاتەوە بەڵێ. من كان بيننا هاوپەیمان. من كان بيننا وبينه عهد ولو كان في بلده كما جرى بين النبي صلى الله عليه وسلم وقريش في الحديبية. بەڵێ ئەگەر لە بینی ئێمە و ئەوانە عهد و پەیمانێک هەبێ، ئەگەرچی لە وڵاتی خۆشیانە بژێن پەیمان هەیە لە بینە، هیچ کەسێ بۆی نییە تەعدا بکاتە سەر هیچ کەسێ، ئەوە ئەو کاتە کوشتنیان بە هیچ شێوەیەک دروست نییە. ثانيا المستأمن. دووەم مستأمن، یعنی ئەوەی کە ئەمانی پێدراوە لەلایەنی دەوڵەتی ئیسلامەوە یا لەلایەن مسلمانێکشەوە. ئەوە مەسئلەیەکی زۆر گرنگە، لەلایەن مسلمانێکەوە گەر ژن بیان پیاو ئەمان بە کەسێ درابێ، ئەمان بە کەسێ درابێ ئیتر تەواو. المستأمن الذي قدم من دار حرب. کابرا لە وڵاتی کافرەکانەوە، لە وڵاتی جەنگەوە بۆ وڵاتی ئیسلام. دخل إلينا بأمان لبيع تجارته أو شراء أو عمل. کابرا هاتۆتە وڵاتی ئیسلام ئەمانی پێدراوە، هاتووە تجارەتەکە یان شتەکڕێ یان ئیشێکەکە. فهذا محترم معصوم حتى وإن كان من قوم أعداء ومحاربين لنا لأنه أعطي أمانا خاصا. ئەمە ئەمانێکی تایبەتی پێدراوە، حتى ئەگەر کابرا لە بۆ نمونە یەهودیش بێ، حتى کابرا لە دەوڵەتی ئیسرائیلیش بێ، لە ئەمریکاش بێ، کە هاتووە لە وڵاتی ئێمە لە سەفارەتێکە ئیشەکە یان ئیشێکی هەیە، یعنی کابرا ئیشێکی هەیە لە وڵاتێک لە وڵاتانی ئیسلامە ئەمانی پێدراوێ، ئیتر تۆ بۆت نییە بێکوشیت مادام ئەمانی پێ ئەو یعنی ئەخر ئەزانی مەسەلەکە چییە نەکوشی، یعنی ئەو هاتووە بەبێ ترس هاتووە ئەمانی پێدراوە، تۆ نابێ فێڵ، مسلمان فێڵباز نییە. جا ئەوە زۆر گرنگە ئەو مەسەلە. ثالثا الذمي. ئەمە ئەهلی ذمەن، ئەمە ئەو ئەهل کتابانن کە لە وڵاتی ئیسلامە، لەناو وڵاتی ئیسلامە ئەژێن، یعنی هاونشتمانی خۆمانن بەڵام کافرن، هاونشتمانین. بەڵێ. وهو غير المسلم الذي يسكن معنا ونحميه ونذب عنه مقابل إعطاء الجزية. ئەمە ئەم کابرا هاونشتمانیە لە وڵاتی ئیسلامە ئەژێ، غەیرە دینە، لە وڵاتی ئیسلامە ئەژێ، واجبە لەسەر مسلمانان حمایەتی بکەن، واجبە دیفاعی لێ بکەن، ئەویش واجبە لەسەری سەرانە بدا، وەکو چۆن ئێمە خۆمان جزیەمان هەیە، زەکاتمان هەیە، یعنی هەندێک ئەویش لەسەرێتی مقدارێ پارە ئەدا لە بەرامبەر چی؟ لە بەرامبەر پاراستنی، لە بەرامبەر ئەوەی زەکات نادا، لە بەرامبەر ئەوەی کە پارە و ماڵ و لە بەرامبەر ئەوەی کە ناچێ بۆ جیهاد، ناچێ بۆ غەزا، عەسکەری ناکا، یعنی خدمەی سەربازیشیان لەسەر نییە ئەوان. بەڵێ. رابعا الحربي. ئەمە نەوعی چوارەمە، یعنی ئەمەی چوارەمەکە بەس تۆ توانی لەگەڵیا بجەنگی. چوارەمەکە چییە؟ وهو غير الحربي. المسلم. ئەوەش کە شەڕکەرە بەرامبەر بە تۆ غەیرە مسلمان بێ، الذي غير المسلم الذي ليس بينه وبين المسلمين عهد ولا ذمة ولا أمان. ئەوانن کە لەگەڵ مسلمانانە هیچ پەیوەندیەک لە بینیانە نەماوە، نە ئەهلی زیبەن، نە معاهدەیەک هەیە لە بینیان، نە ئەمانێک هەیە، یعنی بەڵکو ئەجەنگینیش لەگەڵ مسلمانانە. حربی بەو کەسە ئەوترێ کە لە دار الحربایە، یعنی بەرامبەر بە مسلمانان سەنگەری گرتووە، لە هەر دقەیەکا هجومە تێر، یعنی هیچ ئەمانێک نییە، هیچ معاهدەی و پەیمانێکمان لە بینیان نییە، یعنی ئەمانە پێیانەوترێ حربی. ثالثا أن الثيب الزاني يقتل فيرجم بحجارة وسط حتى يموت أو تموت سواء كان رجلا أم امرأة. بەڵێ، ئەمە ثەیب الزانی، ثەیب یعنی ئەوەی کە وتمان هاوسەرگیری کردبێ، ژن بیان پیاو، ئەڵێ ئەکوژرێت. فيرجم بحجارة، بە بەرد ڕەجم ئەکرێ، حجارەکە بێ وەسەط بێ، یعنی ئەو بەردە بێ بەردێکی وەسەط بێ، نە زۆر بچووک بێ نە زۆر گەورە بێ، حتى ئەمرێ، ڕەجم ئەکرێ هەتا ئەمرێ، سواء كان رجلا أو امرأة، ئیتر پیاو بێ یان ژن بێ. جزاء وفاقا على جرمه العظيم بترك الحلال المباح. إلى الخبيث المحرم. ئەڵێ ئەمەش پاداشتێک لەسەر ئەوەی کە ئەو جەریمە گەورەیە ئەنجام داوە کەەوە وازی هێناوە لە حەڵاڵێکی حەڵاڵێک کە خوای تعالی بۆ تۆ ڕەخساندوێتی هیچ یعنی وەکو بڵێ ڕێگریەک نییە تۆ واز لەمە بێنی پەنا ببەیتە بەر حەرامێکی پیسی بۆگەن کە خوای تعالی قەدەغەی کردووە ئەڵێ پاداشتی ئەمە تۆ ئەمەت واز لێ هێنا ئەڕۆی بۆ ئەوە پاداشتەکەی ئاوایە ئەکوژرێتەوە. رابعا، لا تجوز إقامة الحدود ولا التعزيزات إلا للإمام تعزيرات. التعزيرات لا تجوز إقامة الحدود ولا التعزيرات إلا للإمام أو نائبه. بەڵێ ئەم مەسەلەی ئیقامەی حدود یعنی مەسەلەی کوشتنی زیناکەر و یا جێبەجێکردنی کوشتنەوەی کەسێک یان جێبەجێکردنی حەدی ڕدە ئەمانە هەموو ئیقامەکەی لەسەر کێیە؟ هەروەها تعزیراتی تریش تعزیرات یعنی هەموو جێبەجێ بۆ نمونە کابرایەک سەرسەری بۆ نمونە شتێکەکە تەسەڕفێکی ناشرینەکە سجن ئەکرێ یا مەسەلەن ئەگیرێ بڕێ لێ ئەدرێ ئەم ئیشانە ئیشی کێیە؟ ئیشی کێیە؟ دروست نییە کەس ئەنجامی بدا ئیلا للئیمام ئەو جێگری ئیمام یعنی مەسەن جێگری ئیمام یعنی کێ بۆ نمە ئیمامی مسلمانان یعنی ڕئیسی ئەم وڵاتە جێگری ئیمامی مسلمانانە هەروەها قایم قام هەروەها محافظ ئەوانە جێگری ڕئیس وحدە ئیداری جێگری ئەوەنا قائم مقام قائم مقام ئەو معناکرێت يعني قائم مقام الرئيس قائم مقام الملك يعني ئەمە لە جێی مەلیک دانیشتووە ئەو معنای قائم قامە بەزای خۆمان ناومان قائم قام ئیتر هەر خۆمان نازێ معناکە چی قائم مقام يعني ئەمە دا ئەمە هەڵەسێ بە کارەکانی ئەو ئەمە معناکەی ئاوایە محافظ يعني پارێزەر یعنی چی ئەپارێزێ یعنی ئەمن و ئەمانی خەڵک ئەپارێزێ لە جێی دەوڵەت لە جێی حکوومەت ئەو بۆ ئیشاڵە سێ بەڵێ. ولا لا تجوز إقامة الحدود ولا التعزيرات إلا للإمام أو نائبه لقول النبي صلى الله عليه وسلم واغدو يا أنيس إلى امرأة هذا فإن اعترفت فارجمها. بەڵێ ئەوە متفق عليه هي. طبعا ئەم حەدیسە کابرایە کاتە لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم باسی ئەوەی کرد کەوا ژنەکەی زینای کردەوە و چی و چی و چی و ئەمانە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی ئەی ئونەیس بڕۆ بۆ لای ژنی، طبعا دیارە لەگەڵ وەفدێک ئەینە لیژنەیەک، بڕۆ بۆ لای ژنی ئەم پیاوە ئەگەر اعترافی کرد کە زینای کردووە ڕەجمی بکەن، ئەگەر اعترافیشی نەکردەوە دوای قسەی تری هەیە. یعنی هەر حاکم ئەم بڕیارە ئەدا نەک هەموو کەسێ. وإلا لحصل من الفوضى والشر ما لا يعلمه إلا الله عز وجل. ئەگەر حاکم بەم کارە هەڵنەسێ ئەبێ تارکیە بۆ خۆی. بۆیە حکومەت لە ئیسلامە زۆر گرنگە. هەموو ئیشێک لە ئیسلامە هەموو ئیشێک ڕەبتیا بە حکومەتەوە. بەڵێ حتی مەسەلەی عیباداتەکان، یعنی ئیقامەی جومعە حکومەت بێ بڕیاری لەسەر بدا، کێ خوتبەی جومعە دا بێ حکومەت بڕیاری لەسەر بدا، کێ پێشنوێژی مسلمانان ئەکا ئەبێ حکومەت بڕیاری لەسەر بدا، کێ بانگ بۆ مسلمانان دا لە مزگەوتەکان ئەبێ حکومەت بڕیاری لەسەر بدا، چی ڕۆژێک ڕەمەزان دەستی پێکا ئەبێ حکومەت بڕیاری لەسەر بدا، چی ڕۆژێ جەژنە ئەبێ حکومەت، ئەمانە هەمووی کاری حکومەتە. یاخود لە حکومەت نەبێت چۆن نەبێت؟ یعنی ئەگەر حکومەتێکی مسلمانی عادلی ڕێک و پێک نەبێ ئەمان هەمووی بەرەڵای ڕۆنەتیای. خامسا إذا قتل الإنسان شخصا مكافئا له في الدين قتل به. ئەگەر ئینسان کەسێک بکوژێت مکافئ بێ لە دینە، یعنی ئەو مسلمان بێ ئەمیش مسلمان بێ بە ناحەق بیکوژێت ئەکوژرێتەوە ئەگەر وەرەسەکەی عەفی نەکەن. بەڵێ. ملاحظة كامة تقريبا. يثبت الزنا بشهادة 4 رجال مرضيين. بەڵێ زینا بەچی سابتەوێ؟ بەچی سابتەوێ کە کەسێ زینای کردووە. ئەڵێ ئەبێت 4 شایەت کە جێی ڕەزامەندی بن، شایەتی بدەن لەسەر زیناکردنی ئەو کەسە. فيشهدون على حصول حقيقة الزنا. ئەبێ ئەوانە شایەتی بدەن کەوا لەسەر ڕاستێتی زیناکردنەکە. والشهادة على هذا الوجه صعبة جدا. شایەتیدانیش بەم شێوەیە زۆر زۆر قورسە. ولهذا قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله إنه لم يثبت الزنا بالشهادة قط، أي حتى وقته رحمه الله. ابن تيمية وتويتي، رحمة خوای لێ بێ، وتوێتی بەپێی ئەمە، یعنی ئەوەی کە ئەمە 4 شایەت هەبێ ئیسپاتی زیناکە بکە، ئەڵێ حتا زمانی من بە حیاتی نەبووە، یعنی شتێک نەبووە لە تاریخی ئیسلامە ئیسپات نەبووە زینا بە 4 شایەت و لەودا کابرا ڕەجم بکرێ، مستحیل ئەم شتە نەبووە. یعنی بۆیە ئەم شەرتە خوای تەعالا دایناوە تاوەکو خەڵک بوختیان نەکا، ئەم شەرتە خوای دایناوە تاوەکو ناموسی خەڵک بپارێزرێ، تاوەکو حیای خەڵک بپارێزرێ. یعنی مەسەلەکان هینە حتی یعنی ئەوترێ ئیسا من ئیسا حتی لە محکەمەکانی لای خۆشمان لەم مەوزوعانە ڤیدیۆش دەور نابینێ. جانی ڤیدۆش دەور نابینێ. ئێستاش دەرکەوت بۆچی ڤیدۆ دەور نابینێ. یانی باش باش بوو. ئێستا ذەکای ئیستناعی و شتانە هەموو یەکات زۆر تەبیعی. یعنی کەسەکە یعنی و ڕسم و دەم و چاو و دەنگ و ڕەنگ و هەموو شتێک. خودا بمان پارێزێ. یعنی ئاینە فیتنەیەکی ئاخر زەمانە. ئیتر بۆیە خۆ پاراستن ئەم شتانە زۆر یعنی مەبەستم ئەوەیە کە لە بوختیانەکە لەبەس ئەوەیە کە بابەتانە باس بکرێ. یعنی ئەمە ئەبێ ئینسانی مسلمان زۆر خۆی لێ پارێزێ. بەڵێ. والطريق الثانية لثبوت الزنا ڕێگایەکی تر الزاني بأنه زنى. ڕێگایەکی ترمان هەیە کە لەسەر ئەوەی کە زینا سابت ببێ ئەویش ئەوەیە کە کابرا خۆی شایعین بکا، یعنی خۆی اعتراف بکا. ئەویش بەوە ئەبێ کە کابرا خۆی دگانی پیا بنا، دانی پیا بنا بڵێ کاکە ئەو ئیشەی کردووە، خۆی دگانی پیا كما بنا. في قصة معز بن مالك رضي الله عنه فإنه أتى إلى النبي صلى الله عليه وسلم وقال إنه زنى. ئەڵێت لە بەسەرهاتەکەی هین ماعزی کوڕی لەو بەسەرهاتەی ماعزی کوڕی مالک خوای لێ ڕازی بێت هاتە خزمەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وتی کەوا ئەو زینای کردووە. لەگەڵ ئەوەی شا کە ماعزێک بوو لە سەحابە بەڕێزەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەبەر ئیمانەکەشی ئەم اعترافەی کرد و دوای ئەوە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دوعای خێری بۆ کردووە. المهم کە ناردی بۆ تاکیدکردن بزانم پیاوە چنۆک عەقڵی دەرونیان تێک چووبێ شتێک کە هات اعتراف بکە، قەومەکەی وتیان یەکێکە لە پیاو چاکەکانمان. بەڵام ئینسان مبتەلایە، لەوانەیە من ئەڵێم هەر احتیمالی خوای تعالی تر ئەم ئیبتیلایی دابێ بەسەر ئەما چۆن هەموو خەڵکی تریشی ئیبتیلا کردووە یەکێ بە شتێوەیەک تاوەکو بێتە دەرسێک بۆ ئێمە بۆ ئەمڕۆی خۆمان. یعنی ئیتر ئیبتیلاکە بەری ئەو پیاوە بەڕێزە کەوتووە ڕەزای خوای لێبێ. والطريق الثالث لثبوت الزنا الحبل كما قال عمر رضي الله عنه والرجم في كتاب الله حق على من زنى إذا أحصن من الرجال والنساء إذا قامت البينة أو كان الحبل أو الاعتراف متفق عليه. بەڵێ ڕێگای سێم ئەوەیە کە سک بکە، سک بکە. ئیمامی عومەر ئەگەڕێتەوە ئەفەرمێ ڕەجم لە کتابی خوایە حەقا لەسەر هەر کەسێ کە زینا بکە لە ژنان و لە پیاوان ئەگەر بەینە هەبوو شایەت چوار شایەت طبعا مش مستحیلە. دووەم ئەگەر سکی کرد یعنی ئەو ئافرەتە ئەوە دووەمە. سێیەم ئەگەر اعترافی کرد ئەگەر خۆی دگانی پیانە. ذکردنەکەش لێرە شتێک هەیە یعنی چۆن سک بکە ئەویش هەم مەوزوعێکی ترە، چونکە ئەگەر بێوەژن بێ یعنی ئەگەر بێوەژن بێ و سک بکە، چونکە ئەگەر ژن بێ ئەڵێ لە پیاوەکەی خۆ یا بە مەرجێ پیاوەکەی لە مەسەن چەند ساڵ یا چەند مانگێک دابڕاوێ، یعنی ئیتر بڕێ ئەوش بڕێ شروطی خۆی هەیە، یعنی هەروە بە ئاسانی نییە. یعنی لا يقتل المسلم بالكافر لأن المسلم أعلى من الكافر ويقتل الكافر بالمسلم لأنه دونه. مسلمان ئەگەر کافری کوشت ناکوژێتەوە، چونکە ئەڵێ مسلمان لەبەر دینەکەی بەرزترە لە کافر، بەڵام ئەگەر کافر مسلمانی کوشت ئەکوژرێتەوە. بەڵێ. الراجح أن الوالد حوتم. بەڵێ. الراجح أن الوالد يقتل بولده إن قتله عمدا. طبعا لەسەر ئەوەی ئایا کوڕ ئەگەر کوڕ، ئەگەر باوک ئەگەر کوڕی خۆی بکوژێ، لەسەر ئەو مەسەلە باوک ئەگەر کوڕی خۆی بکوژێ ئەکوژرێتەوە. طبعا نما قولێک لەسەر ئایا ئەکوژێتەوە یا ناکوژێ خلافەیە، ئەڵێ راجح ئەوەیە ئەکوژرێتەوە، ئەکوژرێتەوە. بەڵێ. ذكرا كان أم أنثى لعموم قول ئەتر ئەو کوڕە، ئەو مناڵەی کە ئەیکوژێتەوە کچ بێ یا کوڕ بێ، مادام کوشتی ئەکوژێت، چونکە خوای تعالی فەرمێ وكتبنا عليهم فيها أن النفس بالنفس، يعني تر بۆ باوکی لێ دەرکرێ. ولعموم قول صلى الله عليه وسلم النفس بالنفس، ولأن هذا من أعظم صور القطيعة. بەڵێ، يعني ئەڵێ باوکێک دەستی چووە کوڕ خۆی تخوا حەیف نییە، ئەوە زیاتر هینە. ئەڵێ اینجا ئەڵێ بەڵگە نییە لەسەرەوەی کە نەکوژرێتەوە، معنای وایە أن النفس بالنفس. ئەکوژرێتەوە، بە ئەڵێ راجح. طبعا ئەمە خلافی هاتیە لەبەین علەما. ثامنا يقتل المرتد المفارق لجماعة المسلمين لقوله صلى الله عليه وسلم والتارك لدينه المفارق للجماعة، ولقوله صلى الله عليه وسلم من بدل دينه فاقتلوه. بەڵێ مرتد ئەوەی کەسی هەڵگەڕێتەوە لە ئیسلام و دوور کەوتووەتەوە لە جەماعەی مسلمانان ئەکوژێتەوە لەبەر ئەو دوو حەدیسە. من بدل دي أو حديث دوم يعني أويا كمن بدل دينه فاقتلوه، هر كسي، أجر، دينكي خوي قري أكوجيته وبله. لا يشترط في اللواط وهو أخبث من الزنا أن يكون اللائط أو ملوط به. الملوط به ثيبا، وإنما يشترط أن يكونا بالغين عاقلين. الله أو كسيك اللواطأك، يعني اللواطة يعني نيربازي هاو ڕەگەز خوازی وەکو خۆیان ئەڵێن. ئەڵێ طبعاً هاو ڕەگەز خوازی، ئەخبەثترە لە زینا، بۆیە لێرە، هیچ بە مەرج نەگیراوە ئەگەر هاوسەرگیریان کردبیانیان کردبێ حکومەکە لەسەریان جێبەجێ ئەکرێ. هەر بالغ و عاقڵ بن حکومەکە لەسەریان جێبەجێ ئەکرێ. وعقوبة اللائط كما قال الفقهاء هي القتل بكل حال محصنا كان أو غير محصن. زانایان وتویانە عقوبەی ئەو کەسەی کە لیواتەکە ئەکات یان لیواتەکەی لەگەڵ ئەکرێ ئەوە ئەکوژرێت بە هەموو حاڵەتەکان ئیتر هاوسەرگیری پێشی کردبێ یان نەیکردبێ. وقال شيخ الإسلام ابن تيمية رحمه الله. بەڵێ ابن تيمية رحمەتی خوای لێ بێ فەرمێ. أجمع الصحابة على قتل الفاعل والمفعول به وقد ورد فيه حديث. بەڵێ بەڵێ ئافەرمێ سەحابە ئیجماعیان کردووە لەسەر ئەوەی کەوا فاعل و مەفعول بهەکار یان ئەکوژرێن بکەر و ئەوەی کە کارەکەی کردووە یان ئەکوژرێن لەبەر ئەو حەدیسە کە هاتووە لەو بارەوە. من وجدتموه يعمل عمل قوم لوط فاقتلوه الفاعل والمفعول. فاقتلوه. فاقتلوا الفاعل والمفعول. ئەڵێ هەر کەسێکتان بینی عملی قومی لوطی کرد ئەوە فاعلەکە و مەفعول بهەکەش هەردیان بکوژن یعنی. وقد اختلف الصحابة رضي الله عنهم كيف يقتل الفاعل والمفعول به. صحابە لەوەیە خلافیان هەیە بە چی شێوەیەک ئەکوژرێن. فقيل يرجمان كما يرجم الثيب الزاني. کۆمەڵێک وتویانە ڕەجمەکرێن وەکو چۆن زیناکار ڕەجمەکرێ. وقيل يصعد بهما إلى أعلى شاهق في البلد ثم يرميان ويتبعان بالحجارة بناء على أن قوم لوط فعل الله تعالى بهم هكذا. قولێکی تر ئەڵێ ئەبرێنە سەر بەرزترین شوێنی ئەو وڵاتە ئەو شارە، بەرزترین شوێن تر بینایە بێ یان شاخ بێ یان شتێ لێو بەرەدرێنە خوارە و پاشان ڕەجمی شەکرێن، چونکە خوای تەعالا بەو شێوە عقوبەی قەومی لوطی دا. داواکارم خوای پەروەردگار بۆ خاتر ناوە جوانەکانی خۆی لە هەموو گوناح و تاوانێک بمان پارێزێ. وصلی اللهم وبارک علی حبیبنا محمد وعلى آله وصحابته اجمعین.